بنای خوای گورو مهربان صلاتن لە قوتابانی خوشویست ئەم کاتە موکاتێکتان باش هیوادارم هەموو لایەکتان دەستاق و تەندروست بن ئینشاءەڵا قوتابیانی خۆشەویست لە دەرسی ڕابردوو باسی نوێژی هەینیمان کرد گەورەی نوێژی هەینی و چۆنیەتی ئەنجامدانی و چەند سوودێکی نوێژی هەینیمان باس کرد لەگەڵ گەورەیی و پلە و پاداشتی ئەو کەسانەی کە نوێژی هەینی ئەنجامەدەن تەمان نوێژی هەینی ڕۆژێکی گەورەی لە ئاینی ئیسلام و لە حەوت ڕۆژەکە خوای گەورە نوێژی هەینی لەسەر مسلمانان واجب کردیە باسی ئەو کەسانەشمان کرد کە لەسەر چی واجبە لەسەر چی واجب نیە بەڵام نوێژی هەینی واجبە لەسەر هەموو مسلمانی کە هۆکاری شەرعی نەبێ یەکێک کە ئەو هۆکارانەی کە پێشتر باسمان کرد دەرسی ئەو ڕۆمانیش بریتیە لە نوێژی شتر ئەویش بریتیە لە نوێژی جەژن وانەی 21م لاپەڕە 53 نوێژی جەژن تەمان پێش ئەوەی باسی بابەتەکەم وەکو مەفهومێکی نوێژی جەژن ئێمە لە ئیسلامدا دوو جەژنمان هەیە جەژنی ڕەمەزان و جەژنی قوربان کەواتە دوو نوێژمان هەیە نوێژی جەژنی ڕەمەزان و نوێژی جەژنی قوربان ئەڵێ پلەوپایی هەردوو جەژنەکە لە ئاینی ئیسلامدا دوو جەژن هەیە کە مسلمانان خۆشی دەردەبڕن تیاندا تەمان ئێمە تەنها دوو جەژنمان هەیە کە مسلمانان ئەتوانن خۆشی تێدا دەرببڕن لەگەڵ خۆشی دەربنیان دەربن نیشان خوای گەورە پاداشیان بۆ ئەنووسرێ واتە کەسێک کە بەشداری جەژن ئەکا یاخود لە جەژن ئامادەیە لە نوێ جەژن ئامادەیە لە جەژنانە ئامادەیە ئەمە ڕێپێدراوە کە خۆشی خۆی دەرببڕێ جگە لەمەش پاداشت وەرەگەی لە ئەنجامدانی چ نوێژی جەژن چێ ڕێڕسمەکانی جەژنانە ئێمە ئەو دوو جەژنەمانەیە جەژنی ڕەمەزان جەژنی قوربان یەکەمینیان جەژنی ڕۆژوشکاندن ڕەمەزان واتە یەکەمینیان جەژنی ڕەمەزان جەژنی ڕۆژوشکاندن هەر تایبەتە جەژنی ڕەمەزان جەژنی هەموو مسلمانانە بەڵام تایبەتتر جەژنی ئەو کەسانەی کە مانجی ڕەمەزانیان بە ڕۆژوو بردۆتە سەر مانجی ڕەمەزانیان بە خواپەرستی بردۆتە سەر طەبعاً ئەو کەسەی کە مسلمان کە خوای گەورە ڕەمەزانی لەسەر واجب کردیە مانگێک بە ڕۆژی ئەبێ دوای مانگەکە خوای گەورە لە کۆتایی مانگە یەکەم ڕۆژی مانگی شەوالدا دەبێتە بە جەژن و مسلمانان وەکو سوپاسکردنێکی خوای گەورە لەسەر تەواوکردنی مانگێکی لە خواپەرستی مانگێکی لە بڕۆژبوون مانگێک لە برسێتی مانگێک زاربوون بەسەر دەروون و مانگێک زاربوون بەسەر شەیتان خوای گەورە ئەم دەرفەتی پێداون ڕۆژێکی لە پاش تەواوکردنی مانگی ڕەمەزاندا یەکسەر جەژن دێ تەمان جەژنی ڕەمەزان تایبەتە تەنها بە مسلمانەکان و جەژنی مسلمانانە و بەتایبەتریش جەژنی ئەو کەسانەی کە بەڕۆژی بوون ئەو کەسانەی کە لە ڕەمەزاندا ئەو ڕەمەزانیان هەم بە ڕۆژ بردن و هەم بە خواپەرستی بردۆتە سەر کەواتە کە ئەڵێن جەژنی ڕەمەزان واتە ئەوانەی کە ڕەمەزانیان بە تەواتی بردۆتە سەر ڕەمەزانیان بە خواپەرستی بردۆتە سەر دوەمین هەر جەژنی ڕەمەزان بابەتان بخونەوە یەکەم جەژنی ڕۆژوشکاندن ڕەمەزان دوای تەوابوونی مانگی ڕەمەزان مسلمانان خۆشی دەردەبڕن و جەژن دەگەیڕن بەهۆی زاربوونیان بەسەر دەروون و بە ڕۆژبوونیان لە مانگی تەواودا بۆیە یەکەم ڕۆژی مانگی شەوال بە جەژنی ڕۆژوشکاندن دادەندرێت وەک سوپاسکردنی خوای گەورە لەسەر تەواوکردنی ڕۆژی ئەو مانگە دووەم جەژنی قوربان دووەم نوێژ لە نوێژەکانی جەژن یاخود دووەم جەژن بریتیە لە جەژنی قوربان تەمان مرۆڤی مسلمان ئەوێ بە زۆر شێواز قوربانی لەبۆ ئەم دینەمدا یەکێک لەمانە جەژنی قوربان جەژنی قوربان ئەوەی حاجیەکان بەلاشە قوربانی ئەدەن ماندیبوون ئەکەن ئەزێت و ئازار ئەخۆن بۆ تەواوکردنی فەرزەی حەج لە ماڵی خوای گەورە خوای گەورە حەجی لەسەر ئەوانەی کە هەبوونە ئەوانەی کە دەوڵەمە دنواجب کردووە تەبعاً لە کاتی جەژنی قوربانە مسلمانەکان لەو مسلمانەکان و حاجیەکان ئەو کات لە حەجن بۆ تەواوکردنی یەکێک لە پایەکانی ئیسلام ئەویش بریتیە لە حەج تەبعاً حەج لەو کاتەدا ئەکرێت لە مەوسمی جەژنی قورباندا ئەکرێت یەکەمینیان قوربانیدانی مسلمانانە بەلاشە بۆ تەواوکردنی ڕێوەڕسمی حەجی ماڵی خوا لە جەژنی قوربانە دووەم بەمەناش کە قوربانیدانی مرۆڤ بە جەژنی قوربان یادکردنەوەی ڕزگاربوونی ئیسماعیل پێغەمبەر لەسەر بڕین تەمان یادی پێغەمبەر ئیبراهیم و ئیسماعیل دەکەینەوە کە ڕزگاری بوو لەسەر بڕین لە جیاتی سەربڕین مرۆڤەکان ئاژەڵ و حیوانات ئەکەنە قوربانی تەبعاً ئەوەش وەک چیا وەک هاوبەشی و ح
حاجزی کان لە خۆشی حەزکردندا ئەوش لە ڕۆژی ذیلحجەدا مسلمانەکان لە بنەحی شتر ئەتوان قوربانی بکەن ئەوانەی کە هەبوونە ئەوانەی کە وەزعیان باشە ئەتوانن خواپەرستی شتر بکەن حاجزیەکان لە حەز ئەتوانن قوربانی بەلاشیان بدن و بەماندیبوونی خۆیان بدەن حەزەکە تەواو بکەن ئەوانەی کە لە حەزیش نین یاخود ئەوانەی لە حەزیشن دەتوانن یەکێک لە سنەتەکان و یەکێک لە سنەتەکانی پێغەمبەر ئیسماعیل و ئیبراهیم زیندوو بکەنەوە ئەویش بەسەربرینی ئاژەڵ وەکو قوربانی واتە قوربانی بە ئاژەڵ بدەین لە پێناو هەژارەکاندا ئەمە ئەو دوو جێژنەیە واتاکانی جەژن چیە یەکەم خۆشنوودی مسلمانان بە تەواوکردنی فەرزی ڕۆژووگرتن هەروەها هاوبەشی حاجیەکانی ماڵی خودا لە بەجێهێنانی ڕێڕسمی حەجدا یعنی خۆشنوودی مسلمانان بە تەواوکردنی فەرزی ڕۆژگرتن واتە مسلمانەکان دڵخۆشەن بەوەی کە فەرزی ڕۆژگرتنیان تەواو کردووە یاخود هاوبەشی حاجیەکانی ماڵی خوان لە ڕەسمی حەجدا لەگەڵ حاجیەکان بە ڕوحیەتدا وەکو قوربانیدان لەگەڵ حاجیەکاندا بەشدارن هەم هاوبەشی حاجیەکان لە ماڵی خوا لە واتاکان جەژن هەم دڵخۆشن بەوەی کە بە تەواوکردنی مانگێک لە بڕۆژبووندا دووەم کۆبوونەوەی مسلمانانی هەر ناوچە و ناوەندێک لە مزگەوتدا وەک بەرجەستەکردنی سروشتە ئاینەکان دووەم لە واتاکان جەژن کۆبوونەوە مسلمانانە ینی لە هەر شوێنێک ینی لە هەر گەڕەکێک لە هەر کوڵانێک لە هەر شوێنێک لە هەر ماڵێک مسلمانەکان ڕوود لە مزگەوت ئەکەن بۆ بەدەهێنانی فەریزەی حەجکردێن بۆ بەجێهێنانی فەریزەی نوێژی جەژن